ئیمامی ئیمانداران هەر سریەکی نارد بۆ جیهادکردن لە پێناوی خوایە، ئەبێ کۆمەڵی ئامۆژگاریان بکات. ئەفەرمێ پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لە صحیح مسلمە بڕیدە بۆمان ئەگێڕێتەوە، فەرمی خۆشەویستمان اذا امر اميرا على جيش او سرية، ئەگەر ئەمیرێکی دابنایە بەسەر جەیشێکەوە، بەسەر سریەیەکەوە، اوصاه في خاصته بتقوى الله، یەکەم شت پێ ئەوت خۆت بۆ خۆت لە ناخی خۆتا تەقوای خوات زۆر زۆر بێت، تۆ ئەمیری ئەمە، گەورەی ئەمانەی. زۆر کات بەتایبەتی لە دوای ڕوخانی خلافەتی ئیسلامیەوە یەکێ لە کێشە زۆر ئاڵۆزەکان کە عالەمی ئیسلامی پێوەی ئەناڵێنێ ئەوەیە هەر کاتێ عالەمی ئیسلامی ویستبێتی جۆرێک لە جۆرەکان هەستێتەوە نەیتوانیوە، چونکە ئەم خاڵانەی کە لە شەریعەتا باس کراوە نەیتوانیوە پیادەی کە. یەکەمینیان ئەو کەسێک کە ئەبێتە ئەمیر ئەبێ کەسێکی زۆر خواناز بێ، وەریەک بێ لە ئەولیاکانی خوا. پێغەمبەر گیان صلی الله علیه وسلم وەسەتی بە ئەوە بۆ ئەکرد بە تەقوای خوا. دووەم ومن معه من المسلمین خیرا، ئەو زۆر ئەگەر لەم ئیماندارانە بێت لەگەڵتان زۆر چاک بە لەگەڵیانە. اغزو بسم الله في سبيل الله، بە ناوی خوا لە پێناوی خوا الله، هیچ مەبەستێکی ترت نەبێ بچۆ جیهاد کە. قاتلوا من كفر بالله، چون ئەو کەسەی کە کوفرانەی کردووە بە خوا جەنگ لەگەڵ ئەوە بکەن. طبعا قاتلوا مەبەست ئەوە نییە بکوژن، قاتلوا یعنی جەنگ کەن، اقتلوا یعنی بکوژن. زۆر کات ئەوە بە هەڵە درێتەوە لای گەنج و شەباب و ئەوانەوە هەڵەیە. هەموو ئەو وشانەی کە وشەی قاتلووە بە مەعنای جەنگینە نە بە مەعنای کوشتن، چونکە قاتەلە بابی مشارەکەیە، یعنی کەسەکە بەرامبەرت وەستاوە جەنگ ئەکا ئینجا تۆ ئەیکوژی، ئەگەر نا کافر لەسەر کوفری ناکوژرێ، لەسەر جەنگی ئەکوژرێ، کافری محارب ئەکوژرێ، کافری مسالم ناکوژرێ. ئەوانە هەمووی بابەتی فقهی طول و تفصیل لە فقه بە درێژی باس کراون. ئەفەرمێ اغزوا ولا تغلوا، بڕۆن غەزاکەن لە پێناوی خوا، جەنگ کەن و جیهاد کەن، ولا تغلوا، بە هیچ شێوازێ دزی نەکەن لە غەنیمەت. جاری وایە غەنیمەتێکی زۆر گەورە دەستگیری ئینسان ئەبێ، دەستی بۆ نەبەن. ومن یغلل یأتی بما غل یوم القیامە، هەر کەسێ یەک شتی بەسیط بدزێ لەناو غەنیمەتە، یأتی بما غل یوم القیامە، لە فەرمایشتێکە ئەفەرمێ لە ڕۆژی قیامەتە ئەو غەنیمەی بە کۆڵیەوە بێ، خەڵک هەموو ئەزانن کە دزی کردو، بە دز لە ساحەی مەحشەرا دەرەچێ. یەکێک لەو کەسانەی کە ئەصحابی پێغەمبەر صلی الله علیه و سلم ذکری چەند کەسێکیان کرد، فەرموویان فڵان شەهیدە و فڵان باشە، فەرمووی یەکێکیان باس کرد وتیان ئەویش شەهید بووە، فەرمووی نا والله إني رأيتها في النار في بردة غلها، والله من بینیم لە ئاگرە. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی لەبەر عەبایەکی دزی بوو، هەڵیان دا مەیتەکە سەیریان کرد عەبایەکی خستۆتە ئێرێ، شەهیدیش بوو لە پێناوی خۆیان. بۆیە هەرچی عولەما فەرموون ئەفەرموون ئەو کەسە لە ئاگرا هەتا هەتا نامێنێتەوە، دەرەچێ لە ئاگر لە دواییە، بەڵام مەهما کان شەهیدە پلەی شەهادەتەکەی مەسەلەی دزی لە غەنیمەتی لەسەر لا نەبرد. بۆیە ئەبێ زۆر ئاگەمان لەو خاڵە بێ کە پێغەمبەر صلی الله علیه و سلم بە جەیشەکەی فەرمووە. ئینجا ئەفەرمێ ئەی فەرموو ولا تغدروا ولا تمثلوا، بە هیچ شێوازێ غەدر لە کەس نەکەن، چونکە ئینسان چەک و هێزی هەبوو زاڵە بەسەر خەڵکە، نەکەی غەدر بکەی. غەدر لە کافرێک ناکە ئەم ئومەتی ئیسلامیە، سبحان الله، چ جای غەدر لە موسڵمانێ بکە. ولا تمثلوا، کە کەسێک کوژرا مەچن تەمثیلی بکەن، دەستی ببڕن و قاچی ببڕن و لوتی ببڕن و گوێ ببڕن و ئەمە نەکەن ئەبەدەن، ئەمە صفەتی ئیسلامی نییە. ولا تقتلوا وليدا، بە هیچ شێوازێ مناڵ نەکوژن. وەلید بە مناڵی بچووک ئەوترێ هەتاوەکو 13 ساڵ. ئەفەرمێ ولا امرأة ولا شيخا، لە ڕیوایەتی ترە حتی ئەفەرمێ عابد، عابدی دینەکانی تر مەکوژن. کەسێک مثلا خەریکە لە دینێکی ترا بۆ خۆی لە کەنیسەکەی خۆیان دانیشتۆ خەریکی عەبدایەتیە مەیکوژن. کەسێک ئەهلی سنعەتە، جوتیارە، بازرگانە، ئەمانە کە ئەهلی جەنگ نین مەیان کوژن. پێغەمبەر صلی الله علیه وسلم نەهی کردووە لێ. ئەفەرمێ فإذا لقيت عدوك من المشركين، ئەگەر گەیشتیتە دژمنەکانی خۆت لە مشرکین ئەو کاتە نەچی یەکسەر جەنگ کەی. فادعهم إلى ثلاث خصال، صلح دەست پێ بکە لەگەڵیانە، سەرەتا بە نامە گۆڕینەوە، سەرەتا بە ناردنی وەفد، بزانە ئایا مەرجەکانی تۆ قبوڵەکەن قبوڵ ناکەن، ئینجا ئەو کاتە دوای ئەوە بڕیار ئەدەی. طبعا مەرجەکان ئەو خەسڵەتانەی پێغەمبەر صلی الله علیه وسلم باسی کردووە، یەکەم ئەوەیە کە با ئیمان بێن، ئیمانیان نەهێنا با جزیە بدەن، جزیە نەدا با معاهدە لەگەڵ موسڵمانان ناکەن، جەنگ لەگەڵ موسڵمانان بەرپا نەکەن و حەقیان نەوێسە کاری موسڵمانانەوە. نا ئەگەر ئەوانە هیچیان نەبوو لە ئەخیرا ئەبێتە ئەوەی کە جیهاد دەست پێ ئەکا و کوشتن دەست پێ ئەکا. ئەفەرمێ سوننەت وەهایە ئەمیر و سریەی ئیمانداران ئەگەر ویستی بۆ هەر غەزایە بڕوا ئەن یوریە بغیرها ئەمە یەکە لە سوننەتەکان. تەوریە بابێکە لە بەلاغا زۆر بە درێژی باس کراوە. تەوریە کەلیمەکەت حەقە و ڕاستە بەڵام کەلیمەکە دوو مەعنا ئەدا مەعنای نزیک و مەعنای دوور تۆ مەبەستە مەعنا دوورەکەی خەڵک بە مەعنا نزیکەکە تێئەگە پرسیاریان کرد لە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم وتیان ئێوە ئێوە لە کوێوە هاتوون فەرمووی نحن من الماء وایان زانی لە عەشیرەتی ئاون عەشیرەتێک کە نزیکی بەحرن بەڵام پێغەمبەر صلی الله علیه وسلم مەبەستی ئەو بوو ئێمە لە ئاو دروست کراین طبعا ئینسان لە ئەسڵا لە ئاو دروست کراوە تەوریەی پێ ئەوترێ ئەمە ئەفەرموێ سوننەت وەهایە بۆ هەر غەزایە بۆ هەر جەنگێ ڕۆشتن ئیمانداران ڕاستەوخۆ نەڵێن بۆ ئەو شوێنە ئەڕۆن و بەو شێوازە ئەوانە غەیری غەزای تەبوک نەبێ پێغەمبەر صلی الله علیه وسلم لە یەک غەزوە لە یەک شوێنە کەس نەیزانیوە بۆ کوێ ئەڕۆ چۆن ئەڕۆ بۆیە تەنها لەوە ئەوش لەبەرەوەی زۆر سەخت و زەحمەت بوو هەمویانی ئاگادار کرد بۆ ئەو شوێنە ئەڕۆن ئادەی خۆتان پێچنەوە بۆی ئەو زەحمەتیە بەرگە بگرن تەحەمول کەن. بۆیە ئیمانداران بە درێژای مێژوو کافران کاتێک کە ئێمە خاوەنی دەسەڵات بووین قەت کافر لە خۆی ئەمین نەبوو نەیانزانیوە بۆ کوێ ئەڕۆن چیەکەین کە جێژ ڕۆشتە بۆ شوێنێ هەرچی خەڵکی ئەو منطقە و هەرچی ئەمیری ئەو منطقە و هەرچی قەڵای ئەو منطقانەی هەمووی کەوتۆتە ئینزارەوە چۆن نەیانزانیوە ئەدرێ بەسەر کامیانە قەت ئەو تەوریان کردو ئەهلی دین و ئێستش ئەوێ هەروەها بێ. ئەفەرمێ لە بوخاری شەریفە و لە مسلمە هاتووە ئەفەرمێ کەعبی کوڕی مالیک ئەفەرمێ ولم يكن رسول الله صلى الله عليه وسلم يريد غزوة إلا ورى بغيرها حەج کاتێ ئەویز یەکێ لە غەزاکان بکە وەڕا بغيرها وای پیشان ئەدا بۆ شوێنێتر ئەڕوا لە پڕ پەلاماری ئەمیتری ئەدا. لە دوعا من يقاتل أو يعمل أو ما يعين على القتال في وجهه ئەفەرمێ ئەو ئەو دوعایانە ئەم ذکرە ئەم بەشە باسی ئەوە ئەکا کە چۆن ئینسان تەحریزی موسڵمانانەکە هانیان ئەدا چ جۆرە دوعایە بکەن چی بکەن. خوا جل جلاله لە قورئانا بە پێغەمبەر گیانی صلی الله علیه و آله فەرمووە یا ایها النبی حرض المؤمنین علی القتال. ئەی خۆشەویستمان ئەی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم هانی ئیمانداران بدە تەحریزیان کە سووریان کە لەسەر کوشتن لەسەر جەنگکردن لە پێناوی خوایە وحرض المؤمنین لە سورەتی نیسا ئەفەرمێ تۆ تەحریزی ئیمانداران کە هانیان بدە. لە بوخاری و مسلمە هاتووە ئەنەس بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ لە ڕۆژی خەندەقا مهاجرین و ئەنصار خەریکی لێدانی حەفرەکە بوون. ئەفەرمێ ئەو ڕۆژە بەرەبەیانێکی زۆر سارد بوو و زۆر زەحمەتیان بوو و زۆریش برسیان بوو. پێغەمبەر صلی الله علیه وسلم هات و چۆن هانیدان؟ فەرمووی اللهم إن العيش عيش الآخرة. خوایە گیان ژیان تەنها ژیانی ئاخرەتە. شعرێکی وت پێغەمبەر صلی الله علیه وسلم. فەرمووی فاغفر للأنصار والمهاجرة. طبعا قسەیەک هەیە ئایا پێغەمبەر صلی الله علیه و آله وسلم هیچ شعرێکی وتووە لە ژیان؟ ئەمە یەکێکە لەو شعرانەی کە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم وتوێتی و ثابتە کە لەو شعرانەی کە خۆشەویست هۆنیویەتەوە و ڕازاندوویەتیەوە. فەرمووی، اللهم ان العیش عیش الآخرە، خوایە گیان ژیان تەنها ژیانی ئاخرەتە، فاغفر للانصار والمهاجر، لە ئەنصار و مهاجرە خۆش بە. ئەفەرموێ ئەمە نەشاطێکی زۆر گەورەی دا، تەحریزی کردن بەم کەلیمە بەم دوعایە. تەحریز مەرج نییە ئینسان ئیلا وتارێکی ئاگرین بدا، جاری وایە دوعایەک ئەبێتە مایەی تەحریز، ئومێد پێدانێک ئەبێتە مایەی تەحریز و هاندان. بۆ جیهادکردن لە پێناوی خوایە کە ئەوە بابەتێکی زۆر گرنگە لە فیقهی ئیسلامی لە بیری ئیسلامی کە ئینسانی موسڵمان هەمیشە جۆرێک ئیستعداد و ئامادەیی هەبێ لعل لە زەمەنی ئەوە خوا جل جلاله دەروی خێر لە موسڵمانان ئەکاتەوە ئەکەونەوە سەر قاچی خۆیان ئەمیش ئەندامێک ئەبێ لە گروپی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم.